شر شری هواگرینی وان آمریکا و روسیه. آمریکا بریاری داوال رجیس سربازی ول اوکراینا روبروی روسیه نبیت او بلام لروی آبولی هواگریوا اوی بکس نکراوا با پوتینی بک. بله بودسگای هواگری آمریکا قرصترین آمانچ پوتینه. ولادیمیر پوتین ماستری هواگری و افسری پشوی دسگای هواگری KGB روسیه. دوای دهن سال دانانی رگی جواز با دستخستنی زنیاری و تابخانه هواگری و دهن سال دسالات استازو فرصه ببیتا امانجی که آسان با امریکا. جو بایدن بریاری داوا شری هواگری بکاتو سر لپوتین بشیوینه. امجارا امریکا هرچی زنیاری نهینی هیا لسر نیازکانی روسیا لأوکراینا یک سر بلاوی دکاتاو. جاره مویتی، بله، به فرمانی بایدن، هر زنیاریک لباری روسیا و اوکراینا هات یک سر ددرت میدیاو هاو پیمانی کن. ببینن، لچن روژی را بردو دا، لدوانکانی برپرسانی امریکا، انتونی بلینکن وزیری درو امریکا گوتی، پیش اولمپیاتی چین، روسیا هرش دکات سر اوکراینا. بلینکن دوی چن روژی گوتی، نا رنگل نوراستی اولمپیاتی چین روسیا هرش کب کب. هر او گوتی، زنیاری هیا دوی اولمپیات هرش بکاتو روسیا پلانی گوری و. جاره ماویتی، بایدن هات سرخطو لکوبو نویگ دا بسرو که چن ولاتی که ناتوی گوتبو بپی زنیاری کانم شازده مانک روسیا هرش دکاتو چاوی کشی دا گرتبو گوتبوی بلان با کز نزانیو دواتر لهمو میدیکان بلاو بوا. جاره ماویتی، جیک سولیوان روشکاری اسایشی نتوی امریکا گوتی نزانین پوتین بریاری داویان نا بلان هرشکل آنو ساد دایا. اوکراینەکانیش هاواریان لێ هەستاوە دەڵێن بۆ ئامان دەکەن دەمان ترسێنن. ئەمریکیەکانیش دەڵێن ئەوەی ئێمە دەیکەین بۆ پاراستنی ئێوێ و وا دەکەین ڕووسەکان ڕۆژیان بۆ نەمێنێتەوە هێرش بکەن. لە ساڵی 2014 کاتێک رووسیا هێزی جوڵان دژی ئۆکراینا و چووە دورگەی کرمیا، بەرپرسانی هەواڵگری نەیان هێشت ئیدارەکەی ئۆباما زانیاری بداتە خەڵک. بەڵام ئێستا بەرپرسانی هەواڵگری لە نێویاندا آورل دی هاینس سەرۆکی هەواڵگری نیشتیمانی و ویلیام جی بەرنس سەرۆکی CIA دەڵێن ئەگەر ئێمە زانیاریمان هەبێت و وا بکات جیهان باشتر لە کارەکانی رووسیا تێبگات کەواتە با بڵاوی بکەینەوە. ئەمی ئەمریکا دەیکا یاریەکی سەیرە. بایدن چەندین جار گوتوێتی کە هیچ نیازیان نییە سەربازی ئەمریکی بۆ بەرگری لە ئۆکراینا بنێرن، بەڵام لە هەمان کاتدا جیهان ئاگادار دەکەنەوە لەوەی شەڕ بەڕێوەیە. بۆ کوتەی خۆیان ئەمە بۆ هەڵگیرساندنی شەڕەکە نییە، بەڵکو بۆ ئەوەیە کە ڕێگەی لێ بگرن. جارێ ماویەتی، هەموو هیوای ئەمریکا لەسەر ئەوە هەڵچنراوە کە بە ئاشکراکردنی پلانەکانی پوتین چی دیکە ناتوانێت جێبەجێیان بکات. لەوانەیە بەو کارەیشی بتوانێت شەڕەکە دوا بخات یان وا لە پوتین بکات کە بیر بکاتەوە لە قوربانیەکانی شەڕەکە لە هەموو لایەنەکانەوە، هەتا بگاتە ئەوەی کە بە ڕێگەی گفتوگۆی دیپلۆماسی کێشەکە چارەسەر بکات. بێت سانەر بەرپرسی باڵای هەواڵگری پێشووی ئەمریکا کە زوو زانیاریەکانی بۆ دۆنڵد ترەمپ دەنار دەڵێ، بڵاوکردنەوەی ئەم زانیاریانە رووسیای تۆقاندووە وا لە پوتین دەکات بژارەکانی کەمتر بن و دوو جار بێ بکاتەوە. دەزانن ئەم جۆرە ستراتیژیە لە جیهانی هەواڵگریدا مێژووی هەیە. دەتان گەڕێنمەوە بۆ 19 ساڵ بەر لە ئێستا. بیشتانە کاتێک ئەمریکا لە ساڵی 2003 دەیویست عێراق داگیر بکات چەندین زانیاری لەبارەی بوونی چەکی ئەتۆمی و بایۆلۆجی بڵاو کردەوە، وێنە و ڤیدۆی کارگەی بڵاو دەکردەوە، هەتا گەیشتە ئەوەی گوتەی سەربازان و ئەفسەرانی عێراقی بڵاو دەکردەوە کە گوایە باسی چەکی ئەتۆمی دەکەن. دەبا من پێتان بڵێم هیچیان ڕاست نەبوون، تەنیا ئامانج لێی هەڵگیرسانی شەڕەکە بوو. بەڵام ئەم جارە ئەوەی ئەمریکا دەیەوێت جیاوازە، دەیەوێت ڕێگە لە شەڕەکە بگرێت و ئەو قسانەی دەیان کات بەشێکی زۆریان بەڵگەی هەیە بۆیان. وەک وێنە سەتەلایتیەکانی ماکسار کە هێزە بێشومارەکانی رووسیا لەسەر سنووری ئۆکراینا پیشان دەدات. دەزانن چی دیکە ماوە؟ لەگەڵم بەن. رووسیا دەستێکی باڵای هەیە لە بڵاوکردنەوەی پرۆپاگەندا. قسەیەکیش لە ئەمریکا باوە کە دەڵێت کرملین دەیەوێت ئەوە ڕاست بێت کە خۆی پێیڕاستە. بۆ نمونە، رووسیا ڤیدۆی ناڕاست دروست دەکات و پێت دەڵێت ئەمە دوێنێ ڕوویداوە. وێنەیەک بڵاو دەکاتەوە و جیهان سەرقاڵ دەکات، دواتر دەردەکەوێت کە ئەمە کۆنە. لە بابەتی ئۆکراینەشدا ساڵێک کە کۆشکی سەرۆکایەتی رووسیا کرملین پرۆپاگەندی ئەوە بڵاو دەکاتەوە کە ئۆکراینا بەنیازە گروپە ئیتنیە رووسیەکانی وڵاتەکە جینۆساید بکات و ئۆکراینەکانیشی بە ئۆتۆمەتبار کردووە کە هاوخەمی نازیەکانن.
للاي كدي كشوا سيرجي غيشو جيو وزيري برغري روسيا بلاوي كردوا كأمريكا و أوكراينا مادين ناسراوي تيكي كيميائيان بردوتا نوچوكاني روش آوي أوكراينا كخلقكي بروسيا قصادا كان اوي امجار أمريكا ديوه بيكا وكو برپرساني بالاي إداركي بايدن دلين اويا كديانويت ريغا كاني بردم بوتين تسك بكانوا ريغا لو بگرن أوكراينا دا گرب كاتو بالدنياش بلد كخوي ظلم لكراوا بو شوهش پشگیری لجیهان بو خوی درست بکم. جاره مویتیو پرسیارک اویا. پوتین دکویت داوکوا. ورن باکسیکی دانیال هوفمان برای بری پیشوی سی آی ایتان لماسکو پیبلم لباری بایدن و پوتین که دلیت بیرتن بید. پوتین پیوی دزگای حوالگری کی جی بیو و کو بایدن بیر نکاتوا. پوتین لماری خواهاتو بایدن لوینوس. او یاری شطرنجی خوی دکاتو لوانه یاریکی او لوانه ایما زور جاواز به. دشلین پوتین کسی که زور گوشه گیره کس نزانه چی دکا نزیکترین کس لبیر کرنوکانی تنیا گویکانی خویتی.